ئەمڕۆش بە هەمان شێوە دانیشتێکمانە بۆ سەرۆکی کوتلەکان و لیژنەی قانونی و لیژنەی قالیم و محافظات دەگەڵ کۆمیسیۆنی سەربەخۆی هەڵبژاردنەکان سەبارەت بە بابڵێ میوانداریمان کردبوون کە کۆمەڵێک پرسیارمان هەبوو لەسەر فەنیاتی ئینتیخابات و ئامادەکاریەکانیان و لە ڕووی کاتەوانێت فریا ئەکەون یان ناو هەنێک پرسی تر کە پەیوەست بوو بە کەیسی هەنێ لە محافظاتەکان و بە حەرەکەی سوکانیەوە و لای کەشوانێ بە بایۆمەتری و تازەکردنەوەی و تەدقیقی سجلی ناخێبین و کۆمەڵێک پرسی زۆر کە پێویستی بەوە کرد کە لە نزیکەوانێ لەگەڵ مفاوزەی عولیای ئینتیخاباتە قسە بکەین بەتەکیدە بەرەوەی کە بۆی ئینتیخاباتەکە بکرێت ئەبێ تەعدیلی قانونی ئینتیخاباتی مەجالیسی محافظات بکرێت ئەمەش پێش تەواوبوونی فەسڵی تەشریعی ئێستا فەسڵی تەشریعی کە ئێستا تیاین هی دووەم بەتەکید پێش تەواوبوونی کە لە مانی حەوتا ئەبێت لەوانەیە لە سەرەتای حەوتا بێت فریاکەوین ئەبێ ئەم قانونە تەعدیل بکرێت بۆ کە مفاوزەی دەست پێ بکات بە ئیشوکارەکانی خۆی و بەرەوە کاتی ئەوێ کاتێکی ئەوێ هەتاوەکو ئامادەکاریەکات هەمومان ڕێمان لەگەڵ ئەوایە کەرکووک نابێکو کەیسێکی تایبەت معامەلە کرێ نابێ ئیستیسنای بۆ بکرێت وەکو باقی محافظاتەکانی ترم لە ساڵی 2005 جوان هەتاکو ئێستا هیچ ئینتیخاباتێک لە مەجلیسی محافظی کەرکووکان نەکراوە کە نەک کێشەی پێ حەل نەبوو ئەمە کێشەی زۆری دروست کردووە لەبەرەو تەوجوهەکە بە سوڕەتێکی عام بۆ ئەوەیە کە ئینتیخابات لە هەموو محافظاتەکانی عێراق ئەکرێت جگە لە هەرێمی کوردستان و لەوانەشە دانیشتنێکی تر بکرێت تایبەت بێ بۆ فەنیاتەکانی ئینتیخاباتەوانی لە ناو شاری کەرکووک بە ئامادەبوونی سەرۆکی کوتلەکان و ئامادەبوونی پێکاتەکان خۆیان ئەوانەی کە لە ناو شاری کەرکووکە لەشناو ئەم ئینتیخاباتەوە بە ئێستاش هەر دیسانەوە لەم کۆبوونەوەیە پرسی کەرکووکەر هاتەوە پێشەوە لە دوای ئەوەشەوە ئەوەی کە بینیمان فۆزیە جوابی تەواوی هەبوو بۆ زۆربەی زۆری ئەو پرسیارانی کە کراوە کۆبوونەوەکەی ئێمڕۆمان دیارە لە زمنی ئامادەکاریەکانە بۆ ئەنجامدانی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراق بەبێ پارێزگاکانی هەرێمی کوردستان ئەمڕۆ کۆبوونەوەکەمان بە ئامادەبوونی سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی عێراق بە ڕێزی محەممەد حەلبوسی بە زۆرینەی سەرۆکی کوتلەکان بوو بابەتەکان لەسەر هەمواری یاساکە بوو بۆ ئەوەی پەلە بکرێت ئێمە بە فەرنووسراوی فەرمی ئاگاداری ئەنجومەنی نوێنەرانی عێراقمان کردێتەوە ئەگەر لە یەکی حەوت یاساکە هەموار بکرێتەوە و ئەتوانین ئێمە لە مانگی چواری 2020 هەڵبژاردنەکە ئەنجام بدەین دیارە وتو وێژ و مناقەشەی زۆر کرا لەسەر شێوازی پرۆژەیەکی حکوومەتی عێراقی لەسەر گۆڕینی سیستمی هەڵبژاردن و تەوزیعی مەقاعد و هەروەها لەسەر تەدقیقی سەجلی کەرکووک و بابەتی هەڵبژاردنەکان بەگشتی و حەرەکەی سوکانی و نازحین لە هەرێم و لە هەموو بوارەکانی کە هەیە و هەروەها لەسەر مەسلەی بەکارهێنانی ئەجهیزەی ئەدوفەرزی ئەلکترۆنی و ڕێژەیەکیش بەدەست ئەوانە هەموو وتووێژی زۆر لەسەر کرا